نەفتێم پێداکەن دەی دەی ئاگرم بەردەنێ نەفتێم پێداکایان ئاگرم بەردەنێ. ئەرێ کا حەمۆ من لە ڕانیەم لە کەرکوک و دووزەوە چۆن گەیشتمە ڕانیە یەڵا بارحاڵ با دەست پێ بکەین بزانین خواردنە خۆشەکان لە ڕانیە چیە؟ هەی ئەگەر نەسوتام دەی دەی چاوشینێم دەنێ ئەگەر نەسوتایم چاوشینێم دەنێ. هەست ئافرەتەکیش لە چ بوارێکدا زیرەک بێ با نەترسێت و پشت بە خوای بەستێت و دەست بە ئیشەکەی بکا ئیشەڵا سەرکەوتوو ئەبێت. ڕانیە لە ڕێنیەوە هاتوە ڕێ نەبووە ئەو شوێنە. هەر لەوێ مارێ دەی دەی هەتاوێ مارێ هەر لەوێ مارێ. ڕێستۆرانتەکە بە ناوی کوێخاوەیە کوێخا کێیە لە کوێیە؟ وەڵا من بۆ خۆم کوێخامە. کوێخاکە زۆر گەنجە ئەم جارە نییە؟ ئەرێ وەڵا. من دوو کۆکتێلم هەبوو هەموو بەیانیەک ئەبێ هەستم بخوێنە سەر بەیانی هەڵپەڕکێ هەڵپەڕێ یانی خەبەرمان ئەکاتەوە کاڵێ نا ئەوێ فڕێ دەی پەتاتە و تەواو. مسەقەفیان کردوە فەنگەر. لێرەوە گشتە بە دایکم بڵێ چ پێڵێ لە بەنامەکەیم پێڵێ بۆی کە بینی کوڕەکەی و بڵێ زۆر سپاس کوڕەکەم. قۆندەرەکەی تاجی سەر بوو. خوا دایک و باوکی هەموو لایەک بهێڵێت ئیشاڵا. لە خزمەتدام بەخێر بن. زۆر زۆر سپاس. خۆشحاڵ بووم. ئەگەرێ دوورم لە تۆدایە ژیانی من لە مەرگایە بەڵام گیانم وەک بەبوولە هەمیشە لە سەر سەردایە ڕۆحم کوڵۆ برینە. لەگەڵ بانوو ڕۆژانی شەممە کاتژمێر هەشت لە شۆ تیڤی.